زیاتر لەسەر ستراتیژی و پەیامی جوڵانەوەی نەوەی نوێ و لیستی نەوەی نوێ بەتایبەت بۆ عێراق میوانداری کامەران گوڵپی خۆبەخش لە جوڵانەوەی نەوەی نوێمان کردووە. کە کامەران شەو باش، پەیام و ئامانجی ئێوە چییە؟ بۆچی دەتانەوێت لەسەر جەم ناوچەکانی عێراقدا لیستان هەبێت بۆ هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراق؟ مەڵێ سەرەتا سڵاو و ڕێز بۆ بینەرانی خۆشەویست. دەستخۆشین بۆ بەڕێز شاسوار عەبدولواحید بۆ هەنگاوەنەوەعی لە کایی سیاسی دایهێنا دوای 27 ساڵ لە حکومڕانی حیزبی لە هەرێمی کوردستان. بەڵێ هەر لە سەرەتاوە کە جوڵانەوەی نەوەی نوێ دروست بووە، دیارە جوڵانەوەکە جوڵانەوەیەکی تازە و جیاواز بووە. لە پاڵ تازە بوون و هێنانە ناوکای سیاسیەوە جوڵانەوەیەکی جیاواز بووە، لەبەرەوەی خاوەنی ڕوئیا و ستراتیژی سەربەخۆی خۆی بووە. هەر ئەمەش وای کردووە کە جوڵانەوەکە لە ماوەیەکی زەمەنی کەمدا پانتایەکی فراوانی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بگرێتەوە. لەگەڵ ئەوەشدا ئێستا ئەم هەنگاوەی کە لەلایەن بەڕێز شاسوار عەبدولواحیدەوە نراوە، دیارە ئەوەمان پیشان دەدات کە ئەوەی پێشتر لە هەرێمدا گوزەری کردووە سیاسەت نەبووە، بەڵکو بریتی بووە لە حەزی پاوانخوازی و خۆدەوڵەمەندکردن. بۆیە ئێستا ئەوەی کە دەبینرێت هەنگاوێکە، بەم هەنگاوە دەتوانین ئێمە برینەکانی رابردووش ساڕێش بکەین. ئەو بیر و بۆچوونە تەسکانەی کە لەلای هاوڵاتی خۆمان دروست بووە کە لە پاڵ سیاسەتدا دەبێت جایەتی پێگاتەکانی تر بکەین، ئەمڕۆ بە پراکتیک ئەوەمان لە بەغا بینی کە ئەو کۆبوونەوە فراوانەی کە بینیمان بەڵگەیە لەسەر ئەوەی کە جوڵانەوەی نەوەی نوێ هەنگاوەکانی بە جددی دەیەوێت گۆڕانکاری لە شێوازی سیاسەت بکات لە هەرێمی کوردستان و عێراقدا. بۆیە پێشتریش ئەگەر گۆڕانکاری بکەن، مەبەستان چی لەوەی کە دەتانەوێت گۆڕانکاری بکەن؟ چۆن ئەم گۆڕانکاریە دەکەن؟ بە چ میکانیزمێک دەیکەن؟ دروشمی جوڵانەوەی نەوەی نوێ هەر لە سەرەتاوە دیار بووە کە ئێمە خەباتی مەدەنی بە ستراتیژ دەگرین، یعنی ئەوەی لە لای جوڵانەوەی نەوەی نوێ وەکو ستراتیژ سەیر دەکرێت بریتیە لە خەباتی مەدەنی. خەباتی مەدەنیش ئەو خەباتەیە کە تا ئەمڕۆ حیزبەکان نەیانوێراوە دەستی بۆ ببەن، هەر لە ڕووی ڕێپێوانە بایکۆتکردن بێ، خۆپیشاندانی جەماوەری فراوان بێت، تاگاتە ئەو ئاستەی کە ئەمڕۆ سیاسیەک لە هەرێمەوە لە سنتەری بڕیار لە بەغدا چووەتە پێش و لەوێەوە بانگەشەی هەڵبژاردن بۆ لیستەکەی دەکات. ئەمە خۆی لە خۆیدا هەر ئەوەمان یێنێتەوە پێش چاو کە پێشتریش هەنگاوی لەو جۆرنراوە، بەڵام لە ڕوانگەی ڕاگەیاندن و میدیاوە بووە. بۆ نمونە ئێنارتی عەرەبی کاتێک کە لە نێو هەژمونێکی عەرەبیدا ئێنارتی عەرەبی چووە بواری ڕاگەیاندنەوە، خەڵکانێکە بوو کە گاڵتەیان لێدەهات. ئێستا دەتوانین ئەگەر لە پلەبەندیە باز بکرێت لە لای خودی پێکهاتەی عەرەب لە باشوور و ناوەڕاستی عێراق، ئەو کەناڵە جێی متمانەی هەموو لایەکە. بەڵام لێرە بەداخەوە ئەو گۆڕانکاری ئێمە دەمانەوێت بیکەین گۆڕانکاریە لە بیرکردنەوەی هاوڵاتی خۆماندا، ئەویش تێڕوانینە بۆ گۆڕانکاری لە ژیانی خۆیدا. لێرە لە بانگەشەکانی هەڵبژاردنی ڕابردوودا بینیمان کە لایەنە سیاسیەکان لە شاری سلێمانیدا تەنانەت خەڵکی تیاکوژرا تەقەکرا لەسەر ئەوەی کە لایەنێک بانگەشەی بۆ لیستەکەی خۆی دەکرد و لایەنەکەی کە پێی تەنگاو بوو. بۆیە ئەمەی ئێمە بانگەشەی بۆ دەکەین بریتیە لەوەی کە بۆ یەکەم جارە دەمانەوێت سیاسەت لە لۆکاڵ بوون بخەینە دەرەوە ئەو بازنەیە تێپەڕکەین کە باشە. تێڕوانیتان چییە بۆ کێشەکانی نێوان هەرێم و بەغدا کە چەندین ساڵ لە دوای ڕوخانی سەدام حوسێنەوە هەرێم لەگەڵ بەغدا کۆمەڵێکی شێڵپەسێنراوی هەیە، تاکو ئێستا چارەسەر نەکراون؟ یعنی ئێوە دەتانەوێت چۆن ئەمە چارەسەر بکرێن؟ ئێمە دروشمی دیموکراسیمان بەرز کردواتەوە، ئەو دروشمەش کە بەرزمان کردواتەوە، ئێمە خاوەنداری لە بیر و بۆچوونی دیموکراسیانەی خۆمان دەکەین لە تەواوی عێراقدا، هەر لە باشوورەوە تا هەرێمی کوردستانی خۆشەویست. ئەمەش دڵنیایی دەداتە هەموو تاکێکی عێراقی بە کورد و عەرەب و تورکمان و شیعە و سوننەوە کە هەر هەموویان خۆیان لە ژێر ناوی هاوڵاتی بووندا ببیننەوە، کاتێک کە ئێمە
اگر زۆرینی دەنگ بەدەست بێنین هاوڵاتی او کاتە دەزانێت پۆلێن کردنی بوونی او لەم وڵاتەدا کە تاکو هەنووکەش لەسەر ئاستی هەموو عێراق یان لەسەر نەتەوەی ناسیۆنالیستیە یاخود مەذهبیە یاخود تائیفیە ئێمە ئەو هەموو بازنانەمان تێپەڕ کردو و لە ڕوانگەی هاوڵاتی بوونەوە لە تاکی عێراقی دەڕوانین بۆیە ئەمڕۆ بینیمان ئەو جۆش و خرۆشەی لەو هۆڵەدا بینرا ئەوە بەڵگەیە لەسەر ئەوەی کە هاوڵاتیان تا مەزرۆی ژیانێکی شایستن بخویان بەڕێز شاسوور عەبدولواحیدیش تاکیدی لەوە کردەوە کە ئێمە دەمانەوێت خۆشگوزەرانی بۆ تەواوی عێراقیەکان بەدەست بێنین ڕاستی ئێمە وەکو نەتەوە نەتەوەی کوردین ڕاستی ئێمە کە وەکو پێگاتە جیاوازین بەڵام ئێمە لە کایەی سیاسیدا دەمانەوێت دیموکراسی بە مانا ڕەهاکەی نمایش بکەین لە کایەی سیاسی داهاتوودا بۆیە دەمانەوێت زۆرترین دەنگ بەدەست بێنین لە سەرتاسەری عێراقدا و لە هاوڵاتیانی خۆشمان ئێمە پێگەی سەرەکیمان هەرێمی کوردستانە دەنگی هاوڵاتی خۆمان زۆر زۆر بەلاوە گرنگە بۆیە بتوانین نوێنەرایەتیەکی ڕاستەقینە بکەین لە پێگەی بڕیار لە ناوەند کە چەندە ئەو حیزبانەی چوونەتە بەغدا تا هەنووکەش نەیانتوانیوە نوێنەرایەتی میللەت و هاوڵاتی خۆیان بکەن بگرا تەنها لەسەر کێشەی پشک پشکێنە و بیرکردنەوەی قەزەمیانەی خۆیان ویستویانە لە نێو هۆڵی پەرلەماندا ئەگەر بایکۆتەکانیش کرابن لە بڕگەیەکە لە یاسایەکە تەنها بە پێی فەرمانی سەرەوە بووە کە لە مەکتەب سیاسیەکان هەوریان گرتووە بەڵام باگراونی ئێمە شەقامە مەرجعی سەرەکی ئێمە وەکو جوڵانەوەی نەوەی نوێ لە داهاتوودا پشتیوان بەخوا ئینشاءاللا دەیبینن کە تەنها شەقامە واتە بڕیار لە لای گەلە چوونی ئێمە بەدەست میللەتی خۆمانە بەدەست جەماوەری خۆمانە دەرهێنانیشمان لە پرۆسی سیاسی و کایە سیاسیدا هەر بە دەست میللەت و جەماوەری خۆمان ئامادەن لەگەڵ ئەو لایەنە کوردیانە کار بکەن کە ئەوانیش لیستیان هەیە بۆ هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراق کە کورسیان هێنا لە هەڵبژاردنەکانی پەرلەماندا ئێوە ئامادەن کاریان لەگەڵدا بکەن هەم وەکو بەشداری لە پێکهاتەی حکومەتی داهاتووی عێراقدا یاخود وەکو بەرەیەکی هاوبەش بۆ لایەنە کوردیەکان ئێمە دەتوانین لەگەڵ هەموو لایەنێکی ئازادی خوازدا یاخود ئەوەی کە باوەڕی تەواوی بە پێکەوەژیان یاخود دیموکراسی بۆ تەواوی عێراقیە و باوەڕی تەواوی بە خۆشگوزەرانی هاوڵاتیان هەیە بەڵام ئەوەی کە ئێمە بینیمانە پێشتر ئەو لایەنانەی کە تاقیکراونەتەوە تا ئێستش ئێمە دەبینین پەرلەمان دوای 27 ساڵ دانیشتنی دوێنێ لەسەر ئەوە بووە کە ئەو هەموو دزی و گەندەڵکاری و قۆرغکاریە حیزبیەی کە بەناوی شەهید و زیندانی سیاسی و خانەنشینی پلە تایبەت و پلە باڵاکانەوە کراوە ئەمان هاتوون ئەمڕۆ تەتەڵەی ئەو شتانە دەکەن کە خۆیان کردویانە یانی ئەمان دێن ئەو دزی و گەندەڵیانەی کە پێشتر خۆیان لە نێوان خۆیاندا بە پێی پشکی حیزبی کردویانە هاتوون ئەمڕۆ وەکو دەستکەوتێک دەیانەوێت میللەتی پێوە سەرقاڵ بکەن گوایە پەرلەمان دەیەوێت چاکسازی بکات لە سیستەمی موچەدا لە سیستەمی خانەنشینی پلە باڵاکاندا من ئەمە بە فێڵێکی سیاسی دەبینم بە سەرقاڵکردنی جەماوەر و میللەتی خۆمانی دەبینم چونکە ئێمە دەستکەوتمان نەبینیوە ئەبێت ئێستا باز لە دەستکەوتەکان بکرێت نەک ئەوەی کە کراوە ئەمان بێن ئێستا بیانەوێت دوای 27 ساڵ لە نێو خۆیاندا ڕاستی بکەنەوە بەڵێ یەخولەکە ماوەکە کامەران بۆ چوونی خۆت و پێشبینی خۆتانم پێ بڵێ بۆ سەنگ و پێگەی خۆتان لە هەڵبژاردنەکانی عێراقدا بەو پێی کە لە زۆربەی پارێزەکانی عێراقدا وەکو جوڵانەوەی نەوەی نوێ لیستتان هەیە کاندیدتان پێشکەشی کۆمیسیۆن کردووە ئێمە وەکو دید و بۆچینی خۆمان زۆر گەشتبینین لە هەموو لایەنەکان زیاتر گەشتبینین ئەو لایەنەی کە دوور لە دڵەڕاوکێ و ڕارابوون لە چاوەڕوانی هەڵبژاردنەکانی داهاتوودایە تەنها جوڵانەوەی نەوەی نوێ و لیستی نەوەی نوێە چونکە ئێمە دەتوانین لەگەڵ ئەوەی کە خاوەنی دروشم بین خاوەنی بەڵێنیش بین لەگەڵ هەڵبژاردنەکانی داهاتوودا سوپاس بۆ کامەران گوڵپی خۆبەخش لە جوڵانەوەی نەوەی نوێ بارزان چەند ڕۆژێک